سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی پرد پێتان دەگەمەوە لەم ئەڵلقەی بەرنامەکەماندا باس لە وەرزی پایز دەکەین پرسیار ئاراستەی میوانەکانم دەکەم و دەپرسم پایز لە ئەدەبیاتی نوێدا جیاواز لە وەرزەکانی دیکە لایەکی زۆری لێکراوەتەوە هۆکاری ئەمە بۆچی دەگەڕێتەوە مانای پایز لە هەڵوەرین و خەزانەوە پەڕیوەتەوە بۆ جوانی و ژیاندۆستی و حەقیقەت هۆکاری ئەمە چییە؟ ئایا شاعیران لە ناو ئەدەبیاتی خۆیاندا چۆن باسی وەرزی پاییزیان کردووە؟ وەڵامی ئەم پرسیارانە لە میوانەکانم وەردەگرمەوە. تەبەن ئەگەر بە وردی چاوێک بخشێنی بە مێژووی ئەدەبیاتی گەلانە هەندێ چەمک و موفرەدە و دەستەواژە و وشە هەیە وەکو ئیستیعارە و کینایە و وەکو ئەو شتانە زۆر شاعیران ئیسفادەیان لێ کردووە کوردیش ئەتوانین بڵین موفرەدەی پاییز یا وەرزی پاییز یەکێکە لەو وشانەی کە زۆرترین سەروکاری لەگەڵا بووە لە ئەدەبیاتی پێشوە با بڵێن ئەدەبیاتی کلاسیکە ئەگەر چەند جارێک باس کرابێ بەڵام لە دوای ئەو ئەتوانی بڵێن لە سەردەمی مامۆسا گۆرانەوە پایز لە شعرەکانی گۆرانە ئیتر بە تەواتی مەیی یعنی مامۆسا گۆران هاو بەرگێکی تری کرد بە بەری پاییزە بە شێوەیەکی بڵین زیاتر لە شعرەکانی مامۆسا گۆرانە پاییز دەنگ و ڕەنگێکی زۆر جیاوازی هەیە. یەکێ لەو شعرانەی کە زۆر بەناوبانگە و دەم بە دەم لەناو خەڵکا یا کراوە بە گۆرانی یا ئەوترێتەوە ئەو شعرە بەناوبانگەکەیەتی پایز پایز بووکی پشت زەرد من مات تۆ زیز هەردووک هاودەرد ئەو شعرە یەکێکە لەو شعرە زۆر بەناوبانگانەی کە ئیتر ئەتوانین بڵین لە سەردەمی مامۆسا گۆران بەدواوە یا لە سەردەمی خودی مامۆسا گۆران خۆیان ئیتر پاییز بە شێوەیەکی تر خەمڵی لە ناو ئەدەبیاتی کوردیا و بەدوای ئەویشەوە چەند شاعیرێکی تر وەکو حەمە عومەر عوسمان و وەکو مامۆستا حەمە ساڵح دیلان و ئەمانە پاییزیان وەکو لە شعرەکانیانە بەکار هێناوە و بە شێوەیەک هەندێک وەکو ڕەمز یا وەکو ڕەمزی نوێبوونەوە وەکو ڕەمزی ژیانەوە چکە بێگومان پاییز یان هەر چەمک و مفرەدەیەکی تر لە لای شاعیران ئەو چەمک و مفرەدە واتایە نییە کە خەڵکی عام لێی تێگەیون یا خەڵکی عام ئەیبینێت یا خەڵک بە شێوەیەکی گشتی وێنای ئەکات لە لای شاعیر شاعیر هەمیشە بەرگێکی تر ئەکات بە بەری شتەکانە یان با بڵێین چاوی شاعیر ئەو چاوە ئاساییە نییە کە شتەکان ئەبینێت وەکو هەر چاوێکی ئاسایی تر شاعیران یەن لە پشتی حەدەسەکەوە لە پشتی ڕووداوەکەوە یان با بڵێین لە پشتی وشەکەوە چەند جوانیەکی تر هەڵێنجێنێت بە تایبەتی پایز کە پایز خۆی بۆ خۆی سروشتێکی جوانی هەیە شاعیرانیش هەمیشە لەگەڵ ئیحساس و هەستا مامەڵە ئەکەن لەبەرەوەی ئەو جوانی سروشتە کە پای لە پایزا ئەیبینن لە دنیای شاعیر و لە ئەدەبیاتی کوردیا ڕەنگدانەوەیەکی زۆر جوانی هەبووە لە شعرەکانیانە. بەڵێ بە تاکید جوانی خۆی جوانی پایز یەکێکە لە جوانی جوانە دەگمەنەکان یەکێکە لەو جوانیانەی لە وەرزەکانی ترا نابینرێت. سروشتی بەهار بە شێوەیەک هەڵکەوتووە گەڵا و گوڵ و درەخت و ئەم شتانە بەڵام لە پایزا بەرگێکی نوێ کراوە بە بەری سروشتە ئەویش هەڵوەرینی گەڵاکانە هەڵوەرینی گەڵاکان بە معنایەکی تر توانی بڵین نوێبوونەوەی جارێکی تری ژیانە. یعنی ئینسان هەمیشە بەرەو پیربوون ئەچێ یا بڵێ مەخلوقات کۆی گشتی مەخلوقات ئیتر ئەو جوانی خۆی لە بین ئەبات پێویستی بە جارێکی تر نوێبوونەوە هەیە ئەم نوێبوونەوە لە پاییزا زیاتر بەدەرەکەوێت وەکو پێشتر ئاماژەم پێکرد گەڵاکانی تر جارێکی تر هەڵ ئەوەرێن و درەختەکان بەرگێکی نوێی تر ئەپۆشن ئەمەیە شاعیران وا لێ کردووە ئیحساسیان بجوڵێت و لەم وەرزا زیاتر کانیاوی شعریان بتەقێت و شعر بۆ ئەم وەرزە جوانە بڵێن. دیارە وەرزی پاییز زیاتر لە وەرزەکانی تر ئەگەر بگەڕێینەوە بۆ مێژووی مرۆڤایەتی گۆڕینی وەرزەکان لە وەرزەکان لە پاییزەوە بۆ زستان لە زستانەوە بۆ بەهار لە بەهارەوە بۆ هاوین ئەمە بۆچوونێک و فەلسەفەیەکی قوڵی بە درێژایی مێژوو سەبارەت بە مرۆڤ دروست کردووە ئەم بۆچوونانە هەر وەرزە و ڕەمزێکی خۆی بۆ دیاری کراوە، بەڵام زیاتر بڵێین پشکەکە بەر وەرزی پاییز ئەکەوێ. وەرزی پاییز لە ئەدەبیاتا گۆڕینە لە نێوان یان ژیانێکە لە نێوان مەرگ و مردنە، مەرگ و ژیانە. لە پشکی بەر کۆتایی وەرزی هاوین و باتە گەرمای هاوینی بەر ئەکەوێ و سەرەتای سەرمای زستانیش لەو نێوەندەدا. بۆیە شاعیران هەر یەک بە جۆرێ تەعبیریان لەمە کردووە. ئەو گوزارشتەی کە شاعیران هاتوون هەر یەکە بۆچوونێکی هەیە. بۆ بۆ نموونە لای شاعیری گەورەی عەرەب نزار قەبانی، نزار قەبانی بۆچوونێکی هەیە دەربارەی کە لە دایک بوونی خۆشەویستیە. بۆ لە دێڕە لە شیعرێکیا ئاماژە بەوە ئەکات کە. پاییز سەرەتای خۆشەویستیە سەرەتای دروستبوونی خۆشەویستیە بۆ ئەو بە خۆشەویستەکەی ئەڵێت تۆ لەگەڵ هاتنی لەگەڵ یەکەم تنۆکی بارانا یەیت ئا لەگەڵ یەکەم تنۆکی بارانا یەیت بەڵام لای شاعیری گەورەی میسری کۆچکردوو سەید قوتب بە پێچەوانەی ئەمەوە کە ئەڵێ ئەو کۆشکی کە خۆشەویستی بنیاتی ناوە پاییز ئەیڕوخێنێ. بە شێوەیەکی گشتی ئەگەر ئێمە سەیری ئەوە بکەین لە ئەدەبیاتی کوردیە یا لە ئەدەبیاتی عەرەبیە یا لە ئەدەبیاتی فارسیە بۆچوونەکان جیاوازن. ڕاستە وەرزی پاییز وەرزی خەزانە، وەرزی کۆچکردنی باڵندەکانە، بەڵام لە هەمان کاتا ئەو گوڵەی کە بەهار پێی گەیان، ئەو گوڵەی کە بەهار پێی گەیان و بەهار گەڵای پێ بەخشی، لە هاوینا پێ ئەگات، پاییز دەستەکانی پاییز ئەیچنێتەوە. کەواتە لە هەمان کاتا وەرزێکە ئەتوانین بڵێین کە ئەڵێ لە نێوان مردن و ژیانە. مردن، ژیان، بەڵام کامیان نزیکترە؟ زیاتر ئەڵێین ژیانەکە نزیکترە، لەبەر ئەوەی زیاتر شاعیران ئەم وەرزەیان ناو ناوە بە وەرزێکی هەم وەرزێکی خەزان هەم وەرزێکی لەدایک بوون. ئەم پشکە گەورەی کە بەر پاییز ئەکەوێ، ئەم وەرزە کە ئەم دوو بەشەی هەیە لە وەرزەکانی ترا نییە. هۆکارەکە زیاتر بۆ ئەمە ئەگەڕێتەوە. بێگومان هەر لە کۆنەوە دیاردە سروشتیەکان کاریگەریەکی زۆر گەورە و قوڵیان لەسەر مرۆڤ هەبووە بە گشتی ئەتوانم بڵێم یعنی تەنانەت تا ڕادەی پەرستن یعنی لە هەندێک کاتە هەندێک لە مرۆڤەکان با بڵین تا ئەو ئاستە گەیشتون کە هەندێک لە دیاردە سروشتیەکانیان پەرستووە. بۆیە ئاینەکان ویستویانە یعنی وێنەیەکی دروست لەبارەی سروشت و وجودەوە بە مرۆڤەکان ببەخشن و ئەم وێنەیە لە لای ئەوان ڕاستکەنەوە سروشت ئەوە بێ کە نە بپەرسترێ و نە ئەوەش بێ کە ئینسان لێی بێ ئاگا بێ. یعنی بۆ نمونە قورئانی پیرۆز کاتێک کە سەرنجی مرۆڤ بۆ بۆ هەموو وجود بە گشتی و بۆ وەرزەکان و بۆ ئەو گۆڕانکاریانەی کە لە سروشتا هەن ڕائەکێشێ و سەرنجی مرۆڤ ڕائەکێشێ لە لایەکەوە هەم بڵین سەرکۆنەی ئەوە ئەکا کە مرۆڤ یان کە مرۆڤ سروشت بە خودا و یان بە خالیق بزانێ و بیپەرستێ و لە لایەکی تریشەوە بەڵام داوا لە باوەڕداران ئەکات کە یعنی پێویستە ڕامان و خەڵوەتی بەردەوامیان لەگەڵ سروشتا هەبێ یعنی پێویستە ڕامانیان هەبێ پێویستە بیرکردنەوەیان بەرامبەر بە دیاردە سروشتەکان هەبێ یعنی نابێ ئینسان بە هیچ جۆرە لەم جۆر لەم دیاردە سروشتیە گەورانە کە لە دەوروبەریا هەن بێ ئاگا ببێ و زۆر جار ئەم دیاردە سروشتیانە بۆیە یعنی مرۆڤەکان ئەباتەوە ئەبنە ڕێگەیەک یعنی لە ڕێگەی خەلقەوە ئینسان بەرەو ڕێگەی ناسینی حەق ئەڕوا جا ئەم مەفاهیمانە یعنی بەرە بەرە ئەتوانم بڵێم لە لای عارفەکان و لە شیعری عارفەکانە بە گشتی تر ڕەنگدانەوەیەکی گەورەی بۆ دروست بووە شاعیران بە گشتی هونەرمەندان بە گشتی یعنی ئەم مامەڵەیەکی زۆر تایبەتیان لەگەڵ سروشتا هەبووە، لەگەڵ هەموو دیاردە گەردوونیەکانا بە گشتی، نەک هەر ڕەنگی سروشتیان بینیوە، ئەتوانم بڵێم یەعنی ئەوان هەستیان بە دەنگی سروشتیش کردووە، باوەڕیان بەوە هەبووە کە سروشت یەعنی زیندوویەتی تیایە، سروشت ڕۆحی تیایە، ئەوانە. ئینجا زۆر جار ئیتر لای هەر شاعیرێک بە جۆرێک یەعنی ئەم ڕەنگدانەوەیە هەبوو، وەرزەکانیش وەکوو بەشێک لە لە بەشێک لە سروشت و بەشێک لە بوون و گەردوون، ئەم کاریگەرییان لەسەر شاعیرەکان دروست کرد و ئەتوانم بڵێم بە گشتی لە ڕێگەی سروشتەوە مرۆڤەکان هەوڵیان داوە بڵێن لە ئاوێنەی سروشتەوە تەعبیر لە وێنەکانی دڵ و دەروونی خۆیان لە وێنەکانی نەستی خۆیان بکەن لە کۆمەڵێک حاڵاتی دەروونی خۆیان لە ڕێگەی وێنەکانی سروشتەوە بکەن. بۆ نمونە یعنی ئەو شاعیرانەی کە بڵین لە دنیای عیشقەوە نزیک بوون زۆر جار بۆ زۆر جار بۆ دەربڕینی ناخی خۆیان بەرامبەر بەو حاڵەتەی کە عیشق بۆ ئەوانی دروست کردووە باسیان لە وەرزەکان کردووە ئەم لە شاعیرانی دێرینمانە بۆ نمونە بێسارانی یەکێکە لەو شاعیرانە کە زۆر بە گشتی باسی لە وەرزەکان و تایبەت لە وەرزی پاییز کردووە لە بۆ نمونە لە بەیتە شعرەکە ئەڵێ وەشڵەی بە خەزان پەی وێشمە بۆ زەرد ئاد جەوادەی وێش منجە داخ من منجە تاوی دەرد ئەڵێ خۆزگەم بە خەزان و بە بە دار و درەختەکان کە ئەوان لە پاییزا و لە کاتی خۆیانا زەرد ئەبن یانی بە شێوەیەکی تەبیعی بەڵام من لە تاوی دەرد بێگومان یانی مەبەستی دەردی عیشقە من لە تاوی دەردی عیشقە لە بێوادە یانی ڕەنگم زەرد هەڵگەڕاوە لای شاعیرێکی وەکو مەولەوی ئەوە یعنی بێجگە لەوەی کە پاییز یعنی کاریگەری لەسەر هەیە و وەک یعنی یەکێکە لەو وەرزانەی کە لە ڕێگەیەوە هەندێک ڕازی دەروونی خۆی دەربڕیوە ئەتوانم بڵێم جاروبار بەهاریشی لێ بووە بە وەرزی پاییز ئەمە ئەم بە. بە پاییزبوونی وەرزی بەهار لای هەندێک لە شاعیرەکانی تریش هەیە. مەولەوی لە حاڵەتێکی دەروونی تایبەتا بەرامبەر بە ڕووداوێک کە کاریگەرییەکی زۆری لەسەر ئەو هەبووە، ئەڵێ ئیمساڵ نەوەهار چون خەزانی زەرد، بەرگی وەردی باخ مەعدووم بەرد پەیهەرد. مشیۆ تاڵەی من خیلاف ئەنگێز بۆ. وەرنە کێ دیانش وەهار گوڵ ڕێز بۆ. یەعنی ئەم نەک هەر بە پاییزەوە نەوەستاوە بەڵکو بەهاریشی لێ بووە بە پاییز بەرامبەر بەو خەمەی بەرامبەر بەو ڕازەی کە لە دڵ و دەروونی ئەوا هەیە ئەڵێ یعنی کێ بینیویەتی وەرزی با بڵین بەهار تیایا گوڵ هەڵبوەرێت و ئەوانە لای شاعیرێکی تری حاجی مەلا ئەحمەدی نۆدشەیی ئەڵێ لازم کردن لێم فەسڵەکەی پاییز دوور وستەن وەهار وەسڵەکەی ئازیز ئەڵێ یعنی هەموو ژیانی من بووە بە پاییز و بە وەرزی پاییز، فەسڵی پاییز، فەسڵی بەهارم لێ دوور کەوتۆتەوە لەبەر دووری مەعشوق. قیبلەم هەر کەسێ چوون من ماتەمەن، وەهارش پاییز، وەهاری پاییزە، وەهارش پاییز، پاییزش خەمەن. بەڵام لای شاعیرێکی وەکوو نالی ئەو وێنەیەک بڵێین لە بەینی ژیانی مرۆڤەکانە و وەرزەکانە ئەیەوێ یعنی لێکچوونێک بکا. بۆ نموونە یعنی وەرزی لە شەوانی بەهارە شەوگاری بەهار یانی لە وەرزی بەهارە شەوگار کورتە تەمەن یعنی تەشبیهەکە بەم شەوگارە کورتە شەوی بەهاری جوانی خەوێ بوو پڕتەشویر لە فەجری پاییزی پیری بەیانیدا تعبیر یعنی ئەمە هەم شەوەکە خۆی کورتە هەم خەونێکی کورتیشی تیا بوواتە ژیانی ئێمە وەکو خەونێکی کوردوایە خەونێک کە پاییزی تەمەن بۆمان تعبیرەکە یعنی خەونەکە پاییز بۆمان تەفسیرەکە دواتر ئەڵێ وەکو نەهاری بەهاری درێژ و پاییزی کورت ئەمەل گەلێک و تەویل و ئەمەل کەمێک و قەسیر. ئەڵێ دیسان وەکو چۆن ڕۆژی بەهار ڕۆژگاری بەهار درێژە هەمومان ئەزانین ئەڵێ لای ئێمەی مرۆڤیش ئەمەلەکانمان زۆرن ئەمەل نە بە مانای ئومێد یعنی ئەوە چەمکێکە لە دنیای عیرفانە ئەوە نییە طول الأمل و قصر الأمل هەیە لای ئەوان طبعا ئەوە ئەبێ ئینسان ئەمەلی زۆر یعنی مەبەستەکە دڵبەستنە بە دنیاوە دڵبەستنێکی لە حەد بەدەر و بەڕوا بە شتی ڕواڵەتی دنیاوە ئەڵێ لای ئێمە ئەم ئەمەلە زۆر زۆرە بەڵام عملمان وەکو پاییز وایە عملمان وەکو ڕۆژی پاییز وایە کە ڕۆژی پاییز کورتە یعنی کاروکردەوەمان وەکو ڕۆژی پاییز وایە ئەومان کەمە ئەمەلمان زۆرە دڵبەستنمان بە شتە ڕواڵەتیەکانی دنیاوە زۆرە بەڵام لە هەمان کاتە یعنی عمل و کردەوەمان کەمە بەڵێ تاوان لای مەحویش ئەگەر ئیشارەتێ بەوە بکەین مەحوی یعنی بە جۆرێک باسی هەموو فەسڵەکان ئەڵکە یعنی ئەوەی ئەویش هەر بە هەمان شێوە یعنی محەبەت و بڵین عشق و لە ئاوێنەی ئەوانەوە کە یعنی بڵین سەیری وجود و سەیری وەرزەکانەکە ئەو ئەڵێ لە ئیعجازی محەبەت چار فەسڵە جملە بۆم جەمعە سروشکم سوورە ڕەنگم زەردە لێوم وشکە چاوم تەڕ ئەڵێ بە موعجیزەی مەحەبەت هەر چوار فەسڵەکە لەسەر من جەم بوون واتە لە یەک وەختا من لەناو هەر چوار فەسڵەکەیام یعنی ئەم چوار شتێک کە تەعبیری لێکرد سروشکم سوورە ڕەنگم زەردە هەر یەکەیان تەعبیر لە یەکێ لە وەرزەکانەکە لە لای ئەو. پێچێ سەردەمی مۆدێرنە سەردەمێکی تەنیایی بۆ ئینسان خوڵقاند بێ زانی زۆر جار تاکەکانی ئەمڕۆ زیاتر هەست بە تەنیایی ئەکەن لەوانەیە کەسێک لە سەردەمێکی ترا کە پاییز هاتووە مەجلیسیان گەرم بووە بەس ئێستا لەم ڕۆژگارەیا بە تایبەت خەڵک هەستەکەی زیاتر تەنیایی ئەبینێ بە تایبەت لە وەرزێکی وەکو پاییزا ئینسان لا ئیرادی یعنی هەست بە حوزنێک ئەکا هەست بە تەنیاییەک ئەکا پێچێ شاعیری نوێش ئەوەیە دنیابینی تایبەتتری هەبێ لەوەی کە لە شاعیرێکی کلاسیک هەیبووبێ. ئەوەیە کە یانی پێچێ فشار و کۆمەڵێک ئازاری تایبەتی ئەم ڕۆژگارەی هەبێت بۆیە لە زیاتر خۆی لە پاییزا ئەبینێتەوە یانی زۆر زۆرێک لە شاعیرەکان بینینی پاییز بینینی وەکو ئاوێنەیەک کە سەیری خۆی کا یانی پاییز مەرج نیە ئەو پاییزەی کە شاعیرە نوێکان باسی ئەکەن هەر ئەم پاییزە بێت کە ئێمە ئاوا ئەیبینین چونکە زۆرێک لە شاعیرەکان باس لە پاییز دەکەن بۆ نمونە وەکو محەمە عومەر عوسمان ئەو پاییزەی کە ئەو باسی ئەکا ئەو پاییزە مەرج نیە ئەو پاییزەی وەرزەش بێت پاییزێکی ترە لە پێچێ دنیابینی ئەو بێ ئەو پاییزێکی تایبەتی تری هەبێ بە خۆی هەر کەسە و لە ڕۆژگارێک لە تایبەتمەندیەکی هەر شاعیرە و تایبەتمەندیەکی خۆی هەیە. ئێستا تۆ سەیری شیعرێکی گۆران کە لەگەڵ شیعرێکی شێرکۆ بێکەسا سەیرەکەی هەردووکیان وەسفی مانگەکەن ئەمەڵێ مانگێکی دەردەداری کەوتوو لە پێخەفی چڵکنی شەودا یانی کۆمەڵێک هەست مەرج نییە یانی گرنگ ئەوەیە لەگەڵ هاتنی وەرزەکەیا هەر شاعیرە و تایبەتمەندی و دنیابینییەکەی کە خۆی هەیەتی لەو ڕۆژگارەیا بینیویەتی من ناڵێم یانی جیاوازە بەس لە وەڵامی ئەو پرسیارەی ئێوەیا کە وتتان. زیاتر ئاوڕی لێ دراوەتەوە من وتم پێچێ تاکی مۆدێرنە و ئەم ڕۆژگارەی ئەمڕۆ زیاتر هەست بە تەنیایی بکا بۆیە دنیابینیشی بۆ پاییز تایبەتە شاعیرە کۆنەکانیشمان بە هەمان شێوە جاری وا هەیە پاییزیان زۆرێک لە شاعیرە کۆنەکان بۆ نمونە پاییز و پیری بەیەکەوە باس کردووە ئێ خۆ شاعیری نوێشمان هەیە پاییز و پیری و نەخۆشی هەمووی بە ڕیز بەیەکەوە باسەکە. ئەمە هەر ئەوەیە کە ئەوەیە کە پێشتر باسم کرد لە با بڵین هەموو جوانیەکان یان با بڵین هەموو ناشیرینەکان بە دیوەیەکی ترا ئەگەر باس بکەین ئەو حاڵەتە ئاسایی کە خەڵکی ئاسایی ئەیبینێت لە لای شاعیران حاڵەتێکی تری هەیە تەفسیرێکی تری هەیە تۆ کاتێک کە کەسێکی ئاسایی ئەڕاتە ناو پارکێک ناو باخچەیەک ئەوەی کە ئەیبینێت تەنها شنەشنی گەڵاکانە بەڵام لە دنیای شاعیرە ڕوئیایەک یا دیدگایەکی تری بەرامبەر بەم جوانیانە هەیە بەڵێ بە تاکید ئیلهامە پاییز هەمیشە شاعیران لە پاییزا وەکو باسم کرد کانیاوی شعریانە تەقێت و جوانیەکانی پاییز هەڵوەرینی گەڵاکان ئیحساسی شاعیران ئەجوڵێت و وای وا ئەکا لە شاعیران شیعریان بۆ وتبێت ئێستا تۆ تەماشای مامۆستا قانع بکە لە شیعرێکیا ئەڵێ ئەی وەتەن پاییز بەخێر بێ چونکە ئێستا باومە گەرم و ساردی فەسڵەکەت عەینەن دڵی شێواومە باڕەشت ئاهی دەروون و هەورت هەر وەک چاومە نمنمی باران ئەبارێ وەک تکەی زووخاومە ئەڵێ ئەی وەتەن پاییز بەخێر بێ چونکە ئێستا باومە یعنی باوی شاعرەکە باوبوونی خۆی یا با بڵین ژیانی خۆی لە پاییزا ئەبینێتەوە ئەڵێ پاییز بەخێر بێت چونکە ئیتر باوی منە ینی باوی منە بۆ شعر نووسین بۆ نوێبوونەوە بۆ جارێکی تر تێڕوانین بۆ ژیان بۆ بوون بۆ گردون بۆ لەدایک بوونەوە بەڵێ شاعران بۆ شێوەیەن جوانی سروشتەکە خۆی بۆ خۆی تەمەن ئەو ئەو سروش ئەو ئەو هاتنی وەرزەکە ئەگەر جیاوازیەکی نەبێت لە نێوان وەرزەکانی ترا هیچ فەرقێک ناکات بەڵام هەڵوەرینی گەڵاکان و یان با بڵین تۆ لە جەوێکی گەرمی هاوینە لە جەوێکی سوتاوینی هاوینە جارێکی تر ئەگەڕێتەوە بۆ وەرزێکی تر کە فێنکاییە کە بارانە تۆ بە درێژایی سێ مانگ بارانت نەبینەوە لە پاییزا جارێکی تر بارانە بارێ لە پاییزا جارێکی تر گەڵا و گوڵ و درەختەکان ئەژیەنەوە لە پاییزا جارێکی تر نوێبوونەوەیەکی تر لە سروشتا ئەبینین ئەمەش وا ئەکا ئیحساسی شاعیران ئەجوڵێت و ئیتر بە وەرزی خۆیانی ئەزانن. هۆکاری ئەمە کاتێک کە کۆتایی وەرزی هاوینە، وەرزی هاوین وتمان پێشتر پشکێکی هاوینی بەر ئەکەوێ، پشکێکی زستانیش وەرزی ژیانەوەی ئاوە، یانی ئێمە کاتێک کە ئەگەینە پاییز ئەنجا لەگەڵ یەکەم تنۆکی باران و یەکەم تنۆکە بارانی پاییزا ئێمە بەرەو ژیان ئەچین. ژیان واتە باران. باران کە کاتێ ئەبارێت واتە ژیان. ئەم ژیانە وردە وردە بەرەو کوێمان ئەبا؟ بەرەو ئەوەی کە ئاو پەیا ئەبێتەوە لەسەر زەوی. ئەم ئاوە بەرەو بەهارمان ئەبات واتە بەرەو ژیانێکی تازەتر. ئەمڕۆ بۆچوونی شاعیرەکان کە ئەوانەی زیاتر بەلای ئەوەیان کە زیاتر وەرزی پایز بەلای وەرزێکی نوێبوونەوەی ژیانە هەندێکیان بەلای خەزانە یانی لە نێوان هەردووکیانە ئەمە هەیە بەڵام زیاتر ئەمەی کە پەڕینەوەی پەڕینەوەی پایز و واتای پایز بۆ حەقیقەت و جوانی ئەتوانین بڵین هەنگاوی لەوە وەرگرتووە کەوا وەرزێکە بەرەو باران وەرزی باران ژیانەوەی کانیاوەکان، هەنگاونان بەرەو بەهار، هەنگاونان بەرەو گەڵاکان، گەڕانەوە و گەڕانەوەی کۆچکردووەکان، ئەوانەی کە کۆچیان کردووە. ڕاستە هەندێ شاعیر مەسەلەن کە ئێستا بۆ نموونە فاروق جوەیدە لە شاعیرێکی گەورەی عەرەب وای بۆ ئەچێ کە وەرزی کۆچکردنە، یان ئەتوانێ کە لە دواییە ئەڵێ وەرزی چاوەڕوانییە. بەڵام ئەم وەرزی چاوەڕوانییە چاوەڕوانی مەرج نییە کۆتایی بێ. چاوەڕوانی ئەوەیە کە ئەنجامی ئەبێت و گەڕانەوەی تیایە. لەبەر ئەوە زۆربەی خەڵکی یان زۆربەی شاعیران ئێستا کە تەعبیر لە پاییز ئەکەن یانی چاوەڕوانییەکە بۆ گەڕانەوە، بۆ ژیانەوە. هەردووکی ئەتوانم بڵێم ئیلهامە بۆ شاعیر، بەڵام زیاتر ئەوەی کە من بە سەبارەت بە خۆم زیاتر هەڵوەرینی گەڵا، خەمباری درەختەکان، شەوە درێژەکان هەمووی تێکڕا پێکەوە بەسراونەتەوە بۆ ئیلهامی شاعیر. لە قەسیدەیەک کاتێک کە گۆرانی شاعیر باسی لێوە ئەکات، پایز پایز بووکی پرچ زەرد، من مات تۆزیز هەردووک هاودەرد. لەوەیە پایز خۆی داناوە بە کەسێکی ماتەمگێڕ شێوەی پایز. یانی پایز لەو وەرزەیا ئەم وەرزە ماتەم ئەگێڕێ. بۆ؟ ماتەمێک ئەگێڕێ بەوەی کە پرچی خۆی ئەوەرێنێ و لەگەڵ ئەوەشا بۆ شینی ئازیزەکانی کە کۆچ ئەکەن. کە ئەویش چییە؟ باڵندەکانە. ئەتوانین بڵێین ئەتوانین بڵێین پایز بە شێوەیەکی گشتی لە ئەدەبیاتە بە شێوەیەکی نەک هەر ئێستا لە کۆنیشا ئیلهام بەخش بووە لە هەموو بەشەکانیا بەوەی کەوا کۆتایی پای کۆتایی هاوین گەرمایەکە و وردە وردە ئەمانباتە بەرەو جەوێکی فێنکتر و هەروەها چنینەوەی بەرهەم و هەروەها هەڵوەرینی گەڵا وەکو میخایل نەعیمەی عەرەب کە ئەڵێ لە ئەوراق الشجرە ئەوراق ئەوراق الخریف کە باس لەوە ئەکات تەنانەت گەڵاکانی پاییز کاتێک کە یەنە خوارەوە ئەو دایناوە بە سەمفۆنیەیەک سەوتی گەڵاکان کە یەنە خوارەوە لەگەڵ شنەی بایا دایناوە بە ئاوازی سەمفۆنیایەک کە ئەمە ئیلهام بەخشێکی گەورەیە گەڵاکان بۆ کێ بۆ یەکێکی وەکو میخایل نەعیمە لەوانەیە لای شاعیرێکی تر بە جۆرێکی بێگومان وەرزەکان یعنی هەموو وەرزێک یعنی بۆ خۆی ڕازێک بە دڵ و دەروونی ئینسانەکان ئەگەێنێ ڕاستە لەلایەکەوە پاییز یعنی کۆتایی هاتنی ژیان و ئەو جۆرە شتانە یعنی یادی ئینسانە خاتەوە بەڵام لە هەمان کاتیشا یعنی کە ئەگەر بیرەکرێتەوە ئەم وەرزە دوای ئەمە یعنی جارێکی تر ئەبێتەوە بە وەرزی ژیانەوە و ئەم وەرزە جوانیەکی تایە ئەم جوانیەوە ئەکە کە با بڵین ئینسان یعنی مرۆڤ ئومێدی بەوە هەبێ یعنی جوانی شتێکی نەمرە جوانی یعنی نەمری تایە بە تایبەت یعنی کاتێک کە لە شیعرا ڕەنگە داتەوە یعنی شیعر یەکێک لە وەزیفەکانی شیعر ئەوەیە کە با بڵین ئەیەوێت نەمری بە شتەکان ببەخشێ و جوانیش خۆی بۆ خۆی ئەو نەمریەی تایە یعنی ئەم دیوە جوانی پاییز وا ئاکات کە یعنی مرۆڤەکان هەست بکەن ژیان بەردەوامی هەیە ژیان نەمری تایە و ئەوانە ئەوەتا یعنی بۆ نمونە من لە بەیتە شیعرێکە هەرچەند بەیتە شیعرەکە هی گۆرانییە، وەشڵەی بە داران مرا و ژیواوە، گر ساڵێ جارێ گەڵا کەراوە. یەعنی خۆزگە ئەڵێ ئێمە ژیانی ئێمەش وەکو دار و درەختەکان بوایە، دار و درەختەکان ئەمرن و ئەژیێنەوە جارێکی تر و هەموو ساڵێ جارێک گەڵا ئەکەنەوە، ڕاستە گەڵاکانیان لە پایزانە ئەوەرن، بەڵام جارێکی تر لە بەهارا ئەژینەوە. بەڵام بێگومان لای زوربەی شاعیرەکان وەکو ئاماژەمان پێکرد زیاتر با بڵێین دیمەنە ئەو ئەو گۆڕانکاریەی کە بەسەر سروشتا یەت لە پاییزا ئەمەیان یەعنی ئاوێتەی دڵ و دەروونی شاعیرەکان ئەبێت ئەمەیان ئا ئەمەیان یەعنی زیاتر دەربڕی حاڵەتە دەروونیەکەی شاعیرانە مەسەلەی شەوەکە ئەوە بوو یعنی ناری ئاماژەیەکی پێکرد کە بڵێن ئێمە وا ئەزانین ژیانمان بۆ نمونە یعنی وەکو شەوی پاییز درێژە لە کاتێکا وەکو ڕۆژی بەهار وایە نە نەوەکو شەوی عەفوم ببورە یعنی ئەڵێ ژیانمان وازانین وەکو شەوی پاییز درێژە لە کاتێکا یعنی ژیانمان وەکو شەوی بەهار کورتە مەبەستم لای نالی ئەمە ئەمەیان هەیە یعنی باسی شەو هەیە بەس یعنی کەمتر لای شاعیرەکان باسی شەو هەیە لە لای شاعیرە پێشەنگەکان و شاعیرانی پێشووتر بەڵام هەر بەگشتی ئەکرێ بڵێن شەو ئیلهامدەر بێ بۆ نووسینی دەقی ئەدەبی و و ئەو ئەو سکوتەی کە لە شەوا دروستە بێ لە کاتی ترا دروست نەبێ بە تایبەت لە وەرزی پاییزا کە شەوگارەکە درێژە و با بڵێین یانی دەرفەتی ئەوەی زیاتر تایە ئینسان بیر بکاتەوە ڕابمێنێت تا درەنگێک یانی بمێنێتەوە یانی لە شەوانی پاییزیشا یانی سروشت هەندێک گۆڕانکاری بەسەرا دێت ئا شەو لەم ڕۆیانەوە یانی زیاتر کاریگەری هەیە بەڵام بەگشتی وەکو وتم زیاتر ئەو گۆڕانکاریانەی کە بە ڕۆژە ڕوو ئەدەن و هەستیان پێ ئەکرێ کاریگەریان یان بوونیان لەناو شیعردا هەبوو و تەوزیف کراوە. ئەمە وەکو وتم دنیا بینی شاعیرە، شاعیر بە چاوێکی تایبەتی ترەوە، بە چاوێکی جوانەوە، بە چاوی شاعیرانەی خۆیەوە ڕووداوەکان ئەبینێ، وەرزەکان ئەبینێ، بەسەرهاتەکان ئەبینێ، ئەمانە هەر هەموویان کە کاتێک ئەم شتانە ئەچنە نێو قاڵبی شیعرەوە، ئەچنە نێو قاڵبی چیرۆک و ڕۆمان و بابەتە ئەدەبییەکانەوە، جوانیان پێ ئەبەخشێ. بۆنمونە پاییز تۆ سەیری ئەو شعرانە کە کە ماونەتەوە لەسەر پاییز لەوانەیە شعری وا هەبێ بۆ پاییز نووسرابێ من شخصی خۆم لەوانەیە 50 جار خوێندبێتمەوە هەروە هەستەکەی کەم جار تە ئەم شعرە ئەخوێنیتەوە چونکە ئەم شاعرە منە جوان تعبیری لێ کردووە بۆیە ئەمە ئەگەڕێتەوە لای ئەوەی کە مەرج نییە هەر شتێک کە هەڵوەرین بوو هەر شتێک کە با بڵێن پیری بوو هەتا تۆ سەیری پیری کە لە لای مەولەوی هەر زۆر یانی پیری کردووە تۆ حەز لە پیریەکەی و ئاوا وەسفی پیریەکە یان کارەساتەکان وەکو ئەنفال وەکو کیمیاباران ئەمانە هەر هەمویان کارەساتی گەورن بەڵام کاتێ ئەچنە نێو قاڵبی شعرەوە ئەچنە نێو قاڵبی. بابەتی ڕۆمان و چیرۆک و ئەمانەوە سەیرەکەی خوێنەوەیان زۆر بە چێژە بێ بە تامێکی تایبەتی تری هەیە ئەمە دنیابینی شاعیرە بەو شێوازە کە ڕووداو و بەسەرهاتەکان ئەبینێت و ئەیانخاتە نێو چوارچێوەی شیعرێکەوە. شاعیر هەر ئەمەیە، ئەم سیفەتەیەتی لە خەڵکی تری جیاکاتەوە، کەسێکی هەستیاری نێو کۆمەڵگەیە و کەسێکیشە دنیابینی جیایە، سیفەتێکی تری شاعیر ئەوەیە کە ئاستی ڕۆشنبیری لە ئاستی خەڵک ئەبێ زۆر زیاتر بێ، کە تۆ ئاستی ڕۆشنبیری و زۆر بەرز بوو کۆمەڵێک شت دەرک پێ ئەکەی خەڵکی کە دەرکی پێ ناکا کۆمەڵێک وەکو وایە تۆ لەسەر شاخێک وەستابی کۆمەڵێک شت ئەبینی خەڵکی کە نایبینێت تو ئەمە ئەمەیە یعنی ئەمە ئەگەڕێتەوە سەر خودی هەر خودی خۆی کەسایەتی شاعر کە کەسێکی جیاوازە لە نێو کۆمەڵگەیە ئەو زۆر جاری وا هەیە زۆر شت هەیە زۆر سادەیە خەڵکی کە هەستی پێ ناکا بەس شاعرێک هەستی پێ ئەکا تۆ چەند جارێک ئەمەو بینیوە هەستت پێ کردوە بەس تۆ نەوتوانیوە بەو شێوازە بەو بەڵێ ئینجا سیفەتێکی تری شاعیرمان هەیە کە ئەو بە زمانی ئاسایی قسە ناکا کە تۆ بە زمانی ئاسایی قسەو نەکرد زمانێکی تایبەتی شعری بۆ کاتە و بابەتە چێژ و تامێکی تایبەتی هەبێ لە لای خەڵک کە شعر دۆست بن و ئەوانەی کە لە شعر تێئەگەن. تەبعەن ئەگەر بە شێوەیەکی ورد ئێمە بین پاییز بخوێنینەوە یەکێ لە خەسڵەتە زۆر دیار و جوانەکانی پاییز تولانی بوونی شەوەکەیەتی شەو هەمیشە بە مەئوای ئیلهامی شاعیران ناسێنراوە. شەو ئەو کاتەیە کە خەیاڵەکان گەشە ئەکەن، کە خەیاڵی شاعیر ئەفڕێت، ئەڕوات. ئینجا لە شەوا سایەقە هەیە. تۆ تەماشا ئەکەی لە پاییزا ئەگەر شەوێک هەور بێت، باران ببارێ نم نم ئەم یا بە لێزمە ببارێ ئەمە جوانییەکی تری هەیە. یەکێ تر لە جوانەکانی تر ئەوەیە ئەگەر شەو کپ و مات بێت، بێدەنگ بێت. شەوێکی تولانی تۆ تەماشاکە لەگەڵ سایەقەی لەگەڵ سایەقەی شەوێکی پاییزا ئارام بگرە. تۆ تەماشا بکە جوانی ئەستێرەکان لە پاییزا دیوێکی تری جوانی پاییزن. ئینجا پاییز بیرمان نەچێت خۆی کۆتا شەوی پاییزیش بە شەوی یەڵدا ناسێنراوە کە کاتە یەکەم شەوی زستان. یعنی پاییز دواجار وەک چۆن لە سەرەتایا دنیایەک لە جوانی ئەبەخشێتەوە، دنیایە جوانیمان پێشکەشکا، لە کۆتاییشا شەوی یەڵدامان پێشکەشەکا کە خۆی بۆ خۆی دنیایەک جوانی تری هەیە، دنیایەک خوێندنەوەی تر هەڵئەگرێت. درێژترین شەوی ساڵ کەوتۆتە ناو کۆتا شەوی پاییزەوە، ئەمەش خۆی بۆ خۆی جوانیەکە نابێ نادیدە بگیرێ. من بیرم نایەت هیچ پاییزێک بە بێ شیعر بووبم، هەمیشە بۆ پێشوازی لە پاییز شیعرێکم نووسیوە. زۆر جار پێش هاتنی پاییز خۆمم ئامادە کردووە بۆ پێشوازی لە پاییز چونکە پێم وابووە وەرزێکی جوان بەڕێوەیە وەرزێک بەڕێوەیە ئیدی جیاوازیەکی تری لەگەڵ وەرزەکانی ترا هەیە بۆ ئەو مەبەستە هەمیشە بە دڵ و بە ڕۆح و بە ئیحساسی خۆمەوە لە دەروازەی پاییزا وەستاوم لە دەروازەی پاییزا وەستاوم بۆ پێشوازیکردن لەو وەرزە جوانە کاتێک کە پاییز هاتووە بە شعرێ پێشوازیم لێ کردووە یەکێ لەو شعرانە کە بەلامەوە جوان بوو لە 2015 لە پێشوازی پاییزدا نووسیم، ئەو شیعرەی پێم خۆش بوو ئێستا پێشکەشتان بکەم. ڕازێکی پاییزی لەسەر گەڵایەکی وەریو. پاییز و شیعر و ژیانت باش هاوڕێم. هەنووکە کە ئەم نامەیەت بۆ ئەنووسم، خاڵیم لە هەر خەیاڵێک کە ئەمباتەوە سەر مەرزەکانی فیراقی تۆ. پڕم لە هەر خۆزگەیەک کە ئەم پاییزە ئەمگەیەنێت بە شەستەبارانی ئەوینت. هاوڕێم، ئەمەوێ لەم نامە پاییزییەمدا کە لەسەر ڕوومەتی گەڵایەکی وەریو نووسیومە پێت بڵێم، عەشق لە ئێوارەوە فێربە. نابینی کاتی ماڵئاوایی کردن چۆن ڕەنگی زەرد هەڵەگەڕێ و هەتا دەمی بەجێهێشتن بە تیشکە زیویەکانی زەردەپڕ جوانی ئەبەخشێتەوە. تاسە لە شەونمەوە فێربە. نابینی پێش ئەوەی بەیانیان گوڵ لە خەو هەڵسێت ئەم بە ماچێکی ناسک خەبەری ئەکاتەوە نابینی ئەوین هێندە ناسکی کردوتەوە ئەو حەلەی کە خۆر هەڵدێ ئەم بەرگەی تیشکەکانی ناگرێ و خێرا ئەمرێ هاوڕێم تەمەن وەک نامی ناو گیرفانی ڕێبوارێک هەتا بێ کاڵ و کاڵتر ئەبێتەوە ژیان هەمیشە بە جوانیەکانی فریومان ئەدات و کەچی ناهێڵێت لە ژێر درەختی ئاواتێکمانا ساتێک خەونی قەرسینی ببینین. بۆیە ئەگەر هاتوو ئەمساڵ. لەگەڵ گەڵای پاییزێکا هەڵوەریم، نیگەران مەبە، ئەوە ئەچمەوە سەفەری مناڵیم و سەرێک لە کۆڵانەکانی پێکەنین ئەدەم. ئەگەر بۆ ئەبەدی نەهاتمەوە، ئەوا دەستم دامێنت، ئامانەتی تۆ و شیعرەکانم، تکایە نازیان بکێشە. مەهێڵە ئەوانیش وەک خۆم بە بێنازی زیندەگی بگوزەرێنن، تکایە ئاگات لێیان بێت. ناکرێ ئێمە لە ئەدەبی کوردییا باسی پاییز کەین و بەڵام هەم گۆران هەم جەنراڵی پاییز محەمەد عومەر عوسمانمان لەبیر بچێ. من سەرسام بووم بە شیعرەکانی محەمەد عومەر عوسمان کە باسی لە پاییز کردووە، بەڵام وەکوو بۆچوونی خۆم هەمان بۆچوونەکەی سەید قوتب بە ڕەحمەت بێ لەو بۆچوونەی ئەوە کە ئەو کۆشکەی کە خۆشەویستی دروستی ئەکات پایز ئەیڕوخێنێ. من لە شیعرێکا کە خۆم باس لەوە ئەکەم کە ئەڵێم، ورد ورد گەڵا دابارێنە، پرچی زەردت هەڵوەرێنە، منیش وەک تۆم، وەرە ئازیز، هەر چوار وەرزم بۆتە پایز. لە دێڕێکا کە تێکەڵم کردووە بە دێڕێکی موتەنەبی کە ئەڵێ، لە کۆتایی شیعرەکەیایە، لە کۆتایی ئەو قەسیدەیە کە من ئەو دێڕە شیعرەی ئەو کە ئەمبینن سەما ئەکەم مەڵێن لە ڕیزی شادانی سەمای باڵندەی سەربڕاو سوێیە بۆ ئازاری گیانی ئەمە لێرە من کە تەعبیر ئەکەم لە جوا لە وەرزی پاییز کە ئەڵێم ناخم خەزانی پاییزە یعنی ڕەنگم ڕوخسارم ڕەنگی بەهارە ناخم خەزانی پاییزە دووری تەمەنی لێ دزیم شینم بۆ وەسڵی ئازیزە یانی هەم لێرە گەشبینم بەوەی کە وەرزی پایز ڕاستە پرچی زەردی هەڵ ئەوەرێنێ منیش ناخم وەکو پایز خەزانە بەڵام گەشبینم بەوەی کە ڕۆژێ لە ڕۆژان ئەوەی کە لە دەستم چۆ بۆم ئەگەڕێتەوە کە من هەر ئەگەمەوە بە بەهار. شەوی پاییز ئەی شەو بۆ نوستوو چەندە بە چێژی بۆ دڵ شکاوان چەندە درێژی بە جەستەی نوستوو ئارامی بەخشی بە چاوی عاشق ئەسرین ئەڕێژی بۆ دیدەی بێ خەم ڕۆژ زوو دێتەوە بۆ تەنیا و بێدار هەر نابڕێتەوە ئەی شەو دەخیلە دەستم بە دامان تێپەڕە ڕۆژی ڕووناک بێتەوە ئەی شەو خەمبارم چاو ناچێتە خەو وەک مەجنوون ئەژیم دوور لە نیگای ئەو بۆ دیداری لەیل هەر چاو لە ڕێگەم سەحرای بێکەسیم مەسکەنە ئەمشەو ئەی شەو دەی جوورت پرسە ئەنوێنێ بۆ تەنیایی دڵ خەم ئەبارێنێ بەڵکوو دەرکەوێ تروسکەی شەمێ دڵبەری من بێ و بەشارەت بێنێ. ئەمە لە یادی لە وەرزی پاییزە کە ئەم وەرزی پاییزە لە وەرزی پاییزە ڕەنگە چەندان ئیلهام هەبێ بەڵام ڕەنگە هەر هەر شاعیرە و بە جۆرێک بێ هەر شاعیرە و بە جۆرێک تەعبیری لێ بکا ڕەنگە ئەمەی من تەعبیرێک بێ هەند لای هەندێک کەس پەسەند بێ لای هەندێک کەسی کە پەسەند نەبێ و هەروەها لە کۆپلێکی ترا کە ئەڵێم ورد ورد گەڵا دابارێنە پرچی زەردت هەڵوەرێنە منیش وەک تۆم وەرە ئازیز هەر چوار وەرزم بۆتە پاییز مەڵێن بۆ ڕوخسارت شادە زەردەخەنەت لەسەر لێوە ئەوەی لە ناخم بڕوانێ ئەزانێ چەند دڵ چەند دڵ چەند پەشێوە ڕوخسارم ڕەنگی بەهارە ناخم خەزانی پاییزە دووری تەمەنی لێ دزیم شینم بۆ وەسڵی ئازیزە کە ئەمبینن سەما ئەکەم مەڵێن لە ڕیزی شادانی سەمای باڵندەی سەربڕاو سوێیە بۆ ئازاری گیانی. ئەڵبەت من لە کۆمەڵێک دەقی شیعریە ئەتوانم بڵێم من لە زۆربەی شیعرەکانە هەر سروشت بە گشتی و هەموو وەرزەکان یعنی بە گشتی یعنی تەوزیف کراون و یعنی بەردەوام بوونیان هەیە تا من دیوانێکم یەکێ لە دیوانە شیعرەکانم ناوی ئاوێتە بوونە کە ئەگەرێ بڵێم یعنی زیاتر باس لەو ئاوێتە بوونە بکە کە پێویستە لە نێوان مرۆڤ و سروشتا ببێ بەشێک لە مانای ناونیشانەکە بەڵام ئەگەر بڵێم لەم دیوانە شیعرەیە یەکێک لەو شیعرانە کە پەیوەندی بە پایزەوە هەبێ ئەم بەیتە شیعرەیە یعنی من کاتێک کە گەڵایەکی وەریوی پاییزم بینیوە من نازانم یعنی گەڕاومەتەوە بۆ مانایەکی دینی. یعنی ئەم ئەم گەڵایە من درەخت و گەڵای لە ژیانی حەزرەتی ئادەم و حەوایە بیرخستومەتەوە ئەم گەڵایە با بڵێم بەلای منەوە یعنی ڕۆژێک لە ڕۆژان ئەبێتەوە بە گەڵای یەکێک لە درەختەکانی بەهشت لەبەرەوەی ئێمە وازانین جوانیەکانی دنیا نیعمەتەکانی دنیا هەمویان لە جیهانی باڵاوە هاتوون بۆ ئێرە و وا ئەزانین ڕۆژێ لە ڕۆژان ئەم ئەم جیهانەش وەکو ڕێگەیەکە وەکو سەرەتایەکە بۆ گەڕانەوە بۆ جیهانی نەمری و بۆ دنیایەکی تر من گەڵایەک ئەمەی بیر خستوومەتەوە. نا من هەست ناکەم لە بڵێین شیعرێکما بەو بەو شێوەیە یانی باسم لە پاییز کردبێ بەڵێ من ئەتوانم بڵێم جۆرێک لە مانای نەمری بیری من خستۆتەوە لەم لەم کورتە شیعرە کە ئەکرێ بڵێین ئاماژەی پێ بکەین بەڵێ. شیعرەکە بە ناونیشانی گەڵا. تێکەڵی خاشاکی مەکەن گەڵای وەریو. بە جیا بیبەن لە ژێر خوڕەی ئاوی چۆمێکا بینێژن. بە بێدەنگی بەجێی بێڵن. خۆی دێ تەڵقینی دادەدا باوکە ئادەم. خۆی دێ شیوەنی بۆ دەکا دایە حەوا. دواییش خودا لە عەرسەی یەوم الخلودا لە ڕەنگی خوێنی هابیلی هەڵدەکێشێ دەیکاتەوە بە درەختێکی بەهەشتا. پێچێ پایز وەرز وەرزی چرۆکردنی ئەلفبێ بوو. بەهارێکە لە لای من یانی من هەرچەنە سەرەتای مەکتەب لە لای خەڵک پاییزە بەس من ساڵێک لە ساڵەکان لە لای من بەهار بوو پاییز بەهارێکی زۆر زۆر خۆش بوو کاتێ ژنێک دایکێک مناڵێکی هەیە داخڵی ئەکا لە یەکەم ڕۆژی مەکتەبیا بەهارێکە بۆ خۆی یانی تا یەکەم مناڵە بێ زۆر زۆر خۆشە من ئەو ئەو کاتە ئەو شعرەم نووسی کە دەرگای مەکتەب کرایەوە وەرز وەرزی چرۆکردنی ئەلف بێ بوو وەرزی بە گوڵبوونی ژمارە و ئەم ئەم شعرەم نووسی بەڵام من دوایە واڵێم وەرز وەک وەرزەکانی ساڵ سێ مانگ نەبوو دوای ئەوە من ئەڵێم وەرزەکە بوو بە پاییز بەهار بوو بەس لە لای من بوو بە پاییز پێچێ پاییزێک بوو وەرزی هەڵوەرینی پەیڤی تۆیە وەرزی کۆمەڵێک شتی تایبەتمەندی لای من بوو کە ئەوە وەکو دایکێک تەعبیرم لێ کردووە ئەوە پێچێک هەر کەسێک کە ئەو شعرە بخوێنێتەوە دەرکی پێ بکە وەکو وتم بەهار بوو بەس وەرزی هەڵوەرینی پەیڤی تۆیە من ئەو کاتە زەنوێر زمانی لە دەستدا من تەعبیرم کردووە بە پاییز بەس پاییزی چی نەک گەڵا هەڵوەرێ ئەو هەموو ڕۆژێک وشەیەکی لەبیرە چووە هەموو ڕۆژێک هەڵەسا لە خەو تا ئەخیر جار ناوی خۆیش دایەشی لەبیر چۆوە بانگم کە ئەمانە لە لای من خۆم لەو شعرە پێچێ لەم لاو لەولا شتی ترم نووسیبێ بەس ئێستا لەبیرم نین بەس ئەو شعرەم لە یاد ناچێ. مەر معنی ئیلهامەکە پێچێ وەکو وتم پاییز لە لای من شتێکی تر بێ مەرجی ئەم پاییزە بێت ئەم پاییزە جاری وایە زۆر دڵگیر و تایبەتمەندی هەیە بۆ زۆر کەس هەتا ئێستا خەڵک ئەچێ بۆ سەیران و پاییزان بەس ئەو پاییز من زۆر جار وتومە شەوی یەڵدا درێژترین شەو نییە شەوی ئەو کەسە درێژە کە نەخۆشە لەسەر جێگا شەوی بۆ کەسێک کە ئازارێکی هەبێ بۆ کەسێک کە خەمێکی هەبێ ئەگەر کورتترین شەویش بێ و شەوەی لێ بێ بە درێژترین شەو قەت ڕۆژ ناکاتەوە ئەم پاییزە کە پاییزێکی وەرزیە لە لای من پێچێ بۆ خۆم وەکو دایکێک تایبەتمەندیەکی ئەوە کە فرسەتێک هەیە یانی بۆ هەموو نووسەرێک تۆ فرسەتێک زیاترە لە بەردەسایە بۆ خوێندنەوە بۆ نووسین بە تایبەت بۆ وڵاتێکی وەکو ئێمە کە تۆ توانی لە هەر کوێیەک بێ دانیشی بنووسی بەدەر لەوە کە بینینی ئەو گەڵاڵ وەرینە وەکو زۆرێک لە شاعیرەکان کەڵوەرینی گەڵا دایمەن بە پیریە شوبهێنن بە تەمەنیە شوبهێنن تۆ ئێمە یعنی ئێمە سێ چەند مانگێک بەر لە ئێستا بوو ئەم درەختانە تازە گەڵایان ئەکرد تازە با بڵێن چرۆیان دەرەکرد ئەو خەڵکە زانی چۆن بە کەیف و شادیەوە سەیری کرد بەس من ئەو کاتەش ئەموت ئەموت بەهار چەند عەمری کورتە و خەڵک هەر ئەوەنەتان زانی پاییزە ئەبینین قانعی شاعیر زۆر زۆر دڵی بە پاییز خۆشە چونکە ئەڵێ من و پاییز زۆر زۆر لە یەک ئەکەین ئەڵێ ئێستا باوی منە هەموو ئەو با بڵێن ئەو سیفەتانەی لە پاییزان هەموو سیفەتەکان ئەگێڕێتەوە بۆ خۆی سیفەتی هەناسەی سیفەتی هەڵوەرینی سیفەتی خەمبارەکەی هەر هەمویان لە شعرێکە زۆر زۆر جوان وەسفی پاییزەکە ینی ئینسانێک کە زۆر زۆر خەمبار بێت و لە خەفەتا بێت بەو شێوازە کە سەیری چۆن ئاوێنەیە بکا قژی خۆی ئاڵۆز کا و سەیری خۆی ئەکا پاییز بەو شێوازەیە لە لای قانعی شاعیر. ئەی وەتەن پاییز بەخێر بێ چونکە ئێستا باومە گەرم و ساردی فەسڵەکەت. عەینەن دڵەی شێواومە بارەشت ئاهی دەروون و هەورت هەر وەک چاومە نم نمی بارانە بارێ وەک تکەی زوخاومە شاخ و داخی تۆ نموونەی جەرگی هەڵقرچاومە گێژەڵۆکەی سەر ملانت وەک هەناسەی پڕگرین تەم لەسەر کوێستانەکانت دووکەڵی قەلبی حەزین ساردی ئەشکەوت و مغارت وەک دەروونی پڕ برین پووشی وشکی دەشتەکانت بەندی جەرگی ئاگرین بەرگە ڕێزانی درەختت عومرەکەی فەوتاومە ئەی وەتەن با پێکەوە هەڵکەینە سەر گریان و زار تۆ لە بۆ گەنجانی لادێ و من لە بۆ لاوانی شار تۆ لە داخی هەڵپەڕین و من لە داخی عوت و تار ئەشکی خوێنین دابڕێژین هەر وەکوو هەوری بەهار.